گرامی دلیه 618 میلیارد دینار بشی توای موچه خورانی اریم ناکا تبیجی حکومتی اریم جغتی لیو کردو تو او بر پاره 618 میلیارد دینار حکومتی عراق بریاری لیه داو بشی توای موچه خورانی اریم ناکا تو ایمه داوی 800 میلیارد من کردو و تبیجی حکومتی اریمی کردوسان پیشو او رامی لیدوانه که لگل میدیای پارتی رای گندو او 618 میلیارد دیناری که حکومتی عراق بریاری لیه داو بشی توای موچه خورانی اریمی کردوسان ناکا خرجی مانگانی حکومت زیاتر لە 100 میلیار و 320 میلیاری داتی ناوخۆ خەرجەکانی حکومەت ئەکرێ پێشەوارەمی ئاماژەی بۆ داوابڕێکی زۆر لەو 320 میلیارە بە شێوەی نەقدی نیە بەڵكو ڕەسیدە با ئەو 618 میلیارە بگات و دواتریش دەبێت وەزارەتی دارایی لەگەڵ گەیشتنی پارەکە ڕوونکردنەوە بدات کە چۆن نەتوانن لەگەڵ داتی ناوخۆ موچەی فەرمانبەران دابین بکەن و تەبێژی حکومەتی هەرێمی کوردستان لادرێژەی لێدوانەکەیدا دەڵێت ڕەنگە بۆ وەزارەتی دارایی و حکومەتی هەرێم شارێکی گەورە دروست ببێت بۆ پڕکردنەوەی ئەم نەقسە گەورەی کە لە 618 ملیارەکە هەیە و ئێمە داوای 800 ملیارمان کردبوو تا و کاتەی بوجێ عراق هەموار دەکرێتەوە.